بەخێربێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەشدا باسی فیلمێکی مێژووی و جەنگی ساڵی 2001 دەکەین. بینەری بن و چێژی لێوەربگرن. با دەست پێ بکەین. لە ساڵی 1942، ساڵێک دوای لەشکرکێشی ئەڵمانیا بۆ سەر یەکێتی سۆڤیەت لە جەنگی جیهانیی دووەمدا، ڤاسیلی زایتسێف، سەربازێکی سوپای سوور لە شەمەندەفەرێکدایە بۆ ستالینگراد. بیر لەوە دەکاتەوە کە باپیرەی فێری چۆنێتی تەقەکردنی تفەنگی دەکات لە کاتی ڕاوکردندا. لەناو شەمەندەفەرەکەدا لەگەڵیدا سەدان سەربازی دیکە هەن، بەڵام هاوڵاتی مەدەنی جۆراوجۆریش هەن، لە نێوانیاندا تانیا چێرنۆڤا کە ڤاسیلی تێبینی دەکات بەڵام ناوێرێ قسەی لەگەڵدا بکات. خەڵکی مەدەنی لە ناوەڕاستی گەشتەکەدا دەڕۆن لە کاتێکدا سەربازەکان ڕاست لە ناوەڕاستی شەڕی ستالینگراددا دەخرێنە خوارەوە. پێویستیان بە بەلەمێکە بۆ ئەوەی بگەنە هێڵەکانی پێشەوە و دوژمنیش سوود لەم شتە وەردەگرێت و بۆمب دەخەنە خوارەوە و تەقەیان لێدەکەن. زۆرێک لە سەربازەکان دەکەونە خوارەوە و کاتێک سەربازانی تر ئەمە دەبینن، هەندێکی تر باز دەدەنە ناو ئاوەکەوە و هەوڵی هەڵهاتن دەدەن، بەڵام لەلایەن ئەفسەرە باڵاکانی خۆیانەوە تەقەیان لێدەکرێت و دەکوژرێن بەهۆی هەڵهاتنیانەوە. کاتێک دەگەنە بەندەرەکان لە هەردوو سەربازێک تەنها یەکێکیان تفەنگێکی پێدەدرێت، ئەوی دیکەشیان فیشەکەکانی پێدەدرێت و ڕێنمایی دەدرێت کە بە شوێن ئەو سەربازانە بکەون کە چەکیان پێیە. گروپەکە ناچار دەبن هێرشێکی خۆکوژی بکەن کە ئەڵمانییەکان بە ئاسانی زاڵ دەبن. ڤاسیلی کە فیشەکی پێدرابوو بە زەحمەت لە هێرشەکە ڕزگاری دەبێت، بە مانەوە لە نزیک زەوی وا خۆی نیشان دەدات کە مردووە. جارێکی تر ئەو سەربازانەی هەوڵی هەڵهاتن دەدەن لەلایەن خۆیانەوە تەقەیان لێدەکرێت و دەکوژرێن، چونکە بە ترسنۆک و خیانەتکاریان دەزانن. زۆری پێناچێت ناوچەکە بە تەرمەکان دادەپۆشرێت. تا چەند ساتێک دواتر ئۆتۆمبێلێک هەوڵی تێپەڕاندنی ناوچەکە دەدات. تانکێک لێی دەدات و وەردەگەڕێت. دانیلۆڤ دێتە دەرەوە، کە پەلە دەکات بۆ ئەوەی لەناو لاشە مردووەکاندا خۆی بشارێتەوە. وا خۆی نیشان دەدات کە تەرمێکی دیکەیە لەناو ئەو کۆمەڵەدا و بە شێوەیەکی موعجیزەئامێز ناکوژرێت کاتێک کۆمەڵێک ئەڵمانی بە ئۆتۆمبێلەکەیان تێدەپەڕن و تەقە لە تەرمەکان دەکەن بۆ ئەوەی دڵنیا بن لەوەی هیچ ڕزگاربوویەک بوونی نییە. دانیلۆڤ تفەنگێک لە یەکێک لە تەرمەکان وەردەگرێت و. هەوڵ دەدات تەقە لە هەندێک سەرباز بکات کە لە بینایەکی نزیکدا دەیانبینێت، بەڵام چەکەکە گولەی تەواو بووە. لەو ساتەدا دانیلۆڤ بۆی دەردەکەوێت کە لە ڕاستیدا تاکە کەس نییە کە لە ژیاندایە لەوێ. ڤاسیلی خۆی نیشان دەدات، داوای تفەنگەکەی لێ دەکات تا بتوانێت بەو فیشەکانەی کە لە کاتی هاتنیان پێی دراوە پڕی بکاتەوە. هەروەها ڤاسیلی پێی دەڵێت کە پێویستە چاوەڕێی تەقینەوەیەک بکات بۆ ئەوەی لە ڕێگای دەنگەوە نەدۆزرێتەوە، بەڵام بەو پێیەی دانیلۆڤ ئەزموونی لە چەکدا کەمە، بۆیە ڕێگە بە ڤاسیلی دەدات لەبری ئەو تفەنگەکەی پێ بێت. لەگەڵ هاتنی ئۆتۆمبێلێکی دیکە کە سەربازی تێدایە، ڤاسیلی لە پشت کونێکەوە لە ناو نافورەکە دەجوڵێت و هەر کە گوێی لە تەقینەوەیەک دەبێت، دەست دەکات بە تەقەکردن یەک بە یەک لە سەری هەر ئەڵمانییەک دەدات و دەیانکوژێت. دوای چەند کاتژمێرێک، کاتێک ڕزگار کران و برانەوە بۆ بارەگا، دانیلۆڤ زنجیرەیەک نامیلکە چاپ دەکات کە وردەکاری کارە قارەمانەکەی ڤاسیلی دەخاتە ڕوو. دوای چەندین ڕۆژ، نیکیتا خرۆشۆفی سەرۆک دەگاتە ستالینگراد. بۆ ئەوەی بزانێت بارودۆخی بەرگریکردن لە شارەکە چۆنە، بەو پێیەی ستالینگراد هێمای دەسەڵاتی ستالینە و نابێت لە دەستی بدەن. دوای ئەوەی گوێی لەوە بوو کە ئەڵمانییەکان زیاتر هاتوونەتە پێش، بە تووڕەییەوە داوای بیرۆکە لە ژێردەستەکانی دەکات سەبارەت بە چۆنیەتی باشترکردنی بەرگری، بەڵام زۆربەی سەربازەکان هەمان تاکتیکە بەرگریکارییەکان دووبارە دەکەنەوە کە ساڵانێکە بەکاریان دەهێنن. بەڵام دانیلۆڤ شتێکی جیاواز پێشنیار دەکات کە پێی وایە لە بری سزا، دەبێت هیوا بگەیەنن. پێویستە پاڵەوانێک دروست بکەن بۆ ئەوەی سەربازەکان حەزیان لە پاراستنی نیشتیمانی دایکیان بێت. بیرۆکەی دانیلۆڤ پەسەند دەکرێت و پلەی بەرز دەکرێتەوە بۆ لیوای باڵا. ئێستا ڕوخساری ڤاسیلی لە ڕۆژنامەکەدا دەردەکەوێت و وەک نموونەیەک دەیخەنە ڕوو بۆ ئەوەی هیوای سەربازەکان بەرز بکەنەوە. هەروەها پلەی بەرزکراوەتەوە بۆ بەشی قەناس بەدەستەکە. لەو کاتەشەوە ڤاسیلی دەبێتە ڕوخساری سوپای ڕووسیا و پاڵەوانێکی نەتەوەیی. کارە سەرکەوتووەکانی لە هەموو چاپێکی ڕۆژنامەی سوپادا دەردەکەون، لەگەڵ ئەوەشدا لەسەر نامیلکەکان کە لەسەر هەموو دیوارەکانی وڵاتدا نووسراون. ڕۆژێک لە یەکێک لە ئەرکەکانیدا، ڤاسیلی و تیمەکەی لەلایەن کوڕێکی گەنجەوە بە ناوی ساشا فیلیپۆڤ دەدۆزرێتەوە کە سەرسامە بە ڤاسیلی، بانگهێشتی دەکات بۆ ماڵە ڕووخاوەکەی. لەوێ دایکی خاتوو فیلیپۆڤ ژەمی ئێوارەی بۆ ئامادە دەکات وەک سوپاسگوزاری بۆ ئەو کارەی کە بۆ نیشتیمانەکەیان کردوویەتی. هەر زوو دوای ئەوەی دەگەنە ئەوێ، دانیلۆڤیش دەگاتە لای و نامەی هەوادارانی ڤاسیلی لە هەموو وڵاتەوە دەهێنێت بۆ ئەوەی لەگەڵ پلانی هیوا و پڕوپاگەندەدا بیانگونجێنێت. دانیلۆڤ وای لێدەکات وەڵامی هەموویان بداتەوە، هەرچەندە ئەو بە ڤاسیلی دەڵێت چی بنووسێت. تانیا، کچەی شەمەندەفەرەکە کە وەک خوشکێکی ساشا وایە و بۆتە کەسێکی تایبەت لە ناوچەکەدا، هەروەها زمانی ئەڵمانی شارەزایە چونکە لە زانکۆ خوێندوویەتی. دانیلۆڤ دەیەوێت ئەو کچە وەربگرێت چونکە پێویستیان بە سەربازی زیاترە کە لە ئەڵمانی تێبگەن، بەڵام تانیا پێی باشترە بمێنێتەوە و شەڕ بکات. تانیا بیرۆکەکەی دەگۆڕێت کاتێک دانیلۆڤ ڕوونی دەکاتەوە کە چەندە دەتوانێت یارمەتیان بدات. هاوکات سوپای ئەڵمانیا نیگەرانە بەو زیانانەی کە ڤاسیلی و تیمەکەی لە ریزەکانیاندا دەیکەن. بۆیە ئێروین ئەڵمانی نیشانەشکێنی بەناوبانگ و بەرپرسی قوتابخانەی قەناس بەدەستەکانی سوپای ئەڵمانیا لە ساوسن بانگ دەکەن. ئەرکی کوشتنی ڤاسیلی پێ دەسپێردرێت. کۆنیک پلانێک ئامادە دەکات بۆ ئەوەی ڤاسیلی بێتە لای، دوای چەند کاتژمێرێک ڤاسیلی لە خەوێکی قوڵدا لەلایەن تیمەکەیەوە لە خەو خەبەر دەکرێتەوە، چونکە هەندێک کێشە هەیە، ڤاسیلی تەقە لە پەنجەرەکەدا دەکات و کڵاوێک دەکەوێتە خوارەوە، بۆیە پێی وایە ئامانجەکەیان پێکاوە. لیۆدمیلیا لەگەڵ خۆی دەبات بۆ دۆزینەوەی تەرمی مردووەکە، ئەو هاوڕێیە کە بەجێیان هێشتوون هەموویان دەمرن، ئەو دووانە دەچنە ناو دوکانە گەورەکە و بە دزییەوە دەسوڕێنەوە تا دەگەنە پەنجەرەکە. بۆیان دەردەکەوێت کە ئەو شێوەی کە بینیویانە بووکەڵەیەکە کە دانراوە بۆ ئەوەی وەک قەناس بە دەستێک دەربکەوێت. دیارە ئەمە تەڵەیە، کاتێک ڤاسیلی جگەرەیەک لەسەر زەوی دەدۆزێتەوە، تێدەگات دوژمنەکەیان هێشتا لەوێیە و چاودێرییان دەکات، بۆیە دەبێت بە وریاییەوە مامەڵە بکەن و بەپێی پلانەکەیان بڕۆن، بەڵام لەگەڵ گەیشتنی فڕۆکەکان و بۆردومانکردنی ناوچەکە، لیۆدمیلیا دەترسێت و ڕادەکات. ئەمەش دەرفەتێکی تەواو دەدات بە کۆنیک بۆ ئەوەی تەقەی لێ بکات، بەڵام ڤاسیلی هەڵدێت پێش ئەوەی کۆنیک بتوانێت تەقە لە ئەویش بکات. کۆنیک دەگەڕێتەوە بۆ ئەو حەشارگەی کە تێیدا دەمێنێتەوە و پێڵاوەکانی لەلایەن ساشاوە پاک دەکرێتەوە، کە وا خۆی نیشان دەدات کە تەماشاکەرێکی بێتاوانە، بەڵام لە بەرامبەر خواردندا زانیاری دەربارەی ڤاسیلی بۆ کۆنیک دەگوازێتەوە. کاتێک سوپای سوور دەزانێت کە ئەڵمانییەکان کۆنیک بەکاردەهێنن، خوێندکارێکی پێشووی ئەو، کۆلیکۆڤ، دەهێنن بۆ ئەوەی فێری ڤاسیلی بکەن کە کۆنیک چۆن بیر دەکاتەوە و بیکوژن، بەڵام پێش ئەوەی بگەڕێتەوە مەیدانەکە، ڤاسیلی دەبێت بەشداری ئاهەنگێکی تایبەت بکات، دوای ئەوەی سڵاو لە تانیا دەکات، دەچێت بۆ بینینی ڕۆژنامەنووسەکان و وەڵامدانەوەی پرسیارەکان و وێنەگرتن و سەیرکردنی تابلۆیەکی زەبەلاحی ستالین. بینینی تابلۆکە وا لە ڤاسیلی دەکات کە بیر لەو ڕۆژە بکاتەوە کە باپیری فێری تەقەکردنی کردووە، دەردەکەوێت یەکەم تەقەی شکستی هێناوە و ئەوەش ڕێگەی بە گورگەکە داوە بگاتە ئەسپەکەیان و بیخوات. چەند ڕۆژێک دواتر ڤاسیلی و کۆلیکۆڤ و ئەندامێکی دیکەی تیمەکە بە ناوی ڤۆلۆدیا دەچنە ناو بینایەکی جێهێڵدراوەوە و پێیان وتراوە دەتوانن کۆنیک لەوێ بدۆزنەوە. لە کاتێکدا تا دەتوانن بە هێمنی بە دەوری خۆیاندا دەڕۆن، جەستەیەک لە دۆخی تەقەکردندا دەدۆزنەوە کە وەک دوا تەڵە دانراوە، ئەمەش واتە لەسەر ڕێگای ڕاستن. دوای ئەوەی خۆشبەختانە خۆیان لە هەموو فیشەکەکانی دوژمن بەدوور دەگرن، دەتوانن پێش ئەوەی کاتی نانخواردنی ئێوارە دابێت، دوو کەس بکوژن. ڤۆلۆدیا بۆ ساتێک هاوبەشەکانی بەجێ دێڵێت بۆ وەرگرتنەوەی ئەو شۆربایە کە لە ژوورێکی تردا گەرمی دەکرد، بەڵام لە ڕێگاکەدا دەگیرێت. کۆنیگ و تیمەکەی هەوڵ دەدەن بزانن کە ڤاسیلی لە کوێ خۆی حەشارداوە، بەڵام بەو پێیەی ڤۆلۆدیا قسە ناکات، جلوبەرگی ئەڵمانی لەبەر دەکەن و دەینێرن بۆ دەرەوە، بەبێ ئەوەی بزانێت بەڕاستی کێیە، کۆلیکۆڤ یەکسەر دەیکوژێت. شوێنەکەیان بە ئەنقەست ئاشکرا دەکات، بۆیە کاتێک وا دەکات کڵاوێک لە پەنجەرەکەوە دەربکەوێت بۆ ئەوەی کۆنیگ تەقەی لێ بکات و شوێنەکەی ئاشکرا بێت، کۆنیگ ناکەوێتە ناو تەڵەکەوە. بۆیە هەردووکیان بڕیار دەدەن شوێنەکەیان بگوازنەوە. بەڵام کاتێک باز دەدەن، کۆنیک هەلەکە وەردەگرێت و تەقە لە کۆلیکۆڤ دەکات لە کاتێکدا ڤاسیلی بە سەلامەتی هەڵدێت. ئەم ڕاوکردنە بەردەوامەی نێوان ڤاسیلی و کۆنیک زۆر کات دەخایەنێت. دانیلۆڤ گلەیی لێدەکرێت کە تا ئێستا نەیانتوانیوە کۆنیک بکوژن. دوای کۆبوونەوەکەیان، دانیلۆڤ دەچێتە لای تانیا تا دیارییەکی بۆ بهێنێت، بەڵام ئەو کچە سەرسامی دەکات و ڕەتی دەکاتەوە. دوای چەند کاتژمێرێک، ڤاسیلی دەگەڕێتەوە بارەگا و باری دەروونی باش نییە. هەرگیز لێدانێکی وەک ئەمڕۆی نەبینیوە و پێی وایە ڕەنگە کۆنیک زۆر لەو باشتر بێت و زەحمەتە بۆ ئەو کە بیبەزێنێت. دانیلۆڤ بەڵێنی پێدەدات کە زانیاری نوێ بەدەست دەهێنێت، بۆیە هیچ شتێک نییە کە نیگەرانی بێت، بەڵام لە بەرامبەردا داوای چاکەیەک دەکات، دەیەوێت ڤاسیلی قسە لەگەڵ تانیا بکات و قەناعەتی پێ بکات کە داوای گواستنەوە نەکات. کاتێک ڤاسیلی داوا لە تانیا دەکات، تانیا ڕوونی دەکاتەوە کە داوای گواستنەوەی کردووە، چونکە زانیویەتی دایک و باوکی لەنێو کۆمەڵێک زیندانیدان کە لەلایەن ئەڵمانییەکانەوە لەسێدارە دراون. دەیەوێت بچێتە ئەوێ و شەڕ بکات. ڤاسیلی بە تێگەیشتن لە پێویستی تۆڵەسەندنەوەکە، تفەنگی کۆلیکۆڤی پێدەدات. دوای ئەوەی ساشا زانیاری لەگەڵ هەردووکیان هاوبەش دەکات، کۆنیگ و ڤاسیلی دەچنە هەمان بینای جێهێڵدراو. پێیان وایە ئەوی دیکەیان سەرسام دەکەن. لە کاتێکدا کۆنیگ لەسەر سەکۆیەکی بەرز چاوەڕێ دەکات، ڤاسیلی و هاوبەشە قەناس بەدەستەکەی دەچنە ژوورەوە و لە پشت بۆڕییەکانەوە خۆیان دەشارنەوە. هەر کە ئەو دوانە هەوڵی جووڵەیان دا، کۆنیگ تەقەیان لێدەکات. ئەمەش دەبێتە هۆی ئەوەی ڤاسیلی تفەنگەکەی لەدەست بدات و هاوڕێکەی ئازاری پێدەگات. ڤاسیلی هاوبەشەکەی دەنێرێتەوە بۆ بارەگا، لەبەر ئەوەی ناتوانێت هیچ بکات لەوێدا. ڤاسیلی هەوڵدەدات تفەنگەکەی وەربگرێتەوە بە بەستنەوەی هەندێک پەت بە چەقۆیەکەوە و فڕێدانی بەسەر چەکەکەدا تا بەرەو لای خۆی ڕایبکێشێت، بەڵام کۆنیگ بە لێدانێکی ئاسان پەتەکە دەپچڕێنێت. کاتێک هەندێک فڕۆکەی ئەڵمانی هەندێک بۆمب بەردەدەنەوە، سەقفی شووشەیەک دەشکێت و هەندێک لە پارچە شووشە دەکەونە بەردەم ڤاسیلی، بەمەش کۆنیگ دەموچاوی تەواوی دەبینێت. لە بارەگای سەرەکی دانیلۆڤ هەوڵدەدات تانیا ڕازی بکات شەڕ نەکات. دەمەقاڵێیان لەلایەن قەناس بەدەستە هەڵاتووەکە دەبڕدرێت و ئەویش پێیان دەڵێت چی ڕوویداوە. تانیا ڕادەکات بۆ ئەوەی یارمەتی بدات، بەڵام هەر کە بینی ڤاسیلی پێی دەڵێت لە شوێنی خۆی بمێنێتەوە و پلانەکەی جێبەجێ بکات. بە هەمان شێوەی ئەوەی کە کۆنیگ لە شووشەکەوە سەیری کردووە، ڤاسیلیش پارچەیەکی بەکارهێناوە بۆ ئەوەی لە بەرامبەردا سەیری بکات و بەهۆی ئەمەشەوە شوێنی دەزانێت. داوا لە تانیا دەکات پارچە شووشەیەکی تر بگرێت و بیسوڕێنێتەوە تا ڕووناکیەکە ڕەنگدانەوە دەدات و. ئاستەنگی بینین بۆ کۆنیک دروست دەکات، ئەمەش دەرچەیەک بۆ ڤاسیلی دروست دەکات کە بە سەلامەتی تفەنگەکەی وەربگرێتەوە و تەقەی لێ بکات. ناتوانێت کۆنیک بکوژێت، بەڵام دەستی ئازار دەدات. دواتر کاتێک ڤاسیلی و تانیا دەگەڕێنەوە بۆ بارەگاکان، ئاهەنگ دەگێڕن کە لەگەڵ سەربازەکانی دیکەدا زیندوو ماونەتەوە. ڤاسیلی داوا لە دانیلۆڤ دەکات واز لە نووسین لەسەری بهێنێت، ئیتر ناتوانێت ئەم قورساییە لەسەر شانی هەڵبگرێت و دەیهەوێت وەک سەربازێکی ئاسایی شەڕ بکات. دانیلۆڤ ئەمە قبوڵ ناکات. ساشا دەبینن کە نیشانی دەدات کە چەندە شانازی دەکات کە زانیاری لە کۆنیک وەرگرتووە. لەگەڵ ئەوەی منداڵەکە بە هەندێک هیوای زۆرەوە سەیری دەکات، ڤاسیلی ناتوانێت بڵێت نەخێر و ڕێگە بە ساشا دەدات ڕێنمایی بکات بۆ ئەو ناوچەی کە کۆنیک چاوەڕێی دەکات. زەویەکە بە لاشە داپۆشراوە، بۆیە ڤاسیلی لە نێوانیاندا خۆی دەشارێتەوە و بەردەوام دەبێت لە چاوەڕوانی دەرکەوتنی کۆنیک، بەڵام ئەو ئەوەندە کات بەسەر دەبات بە چاوەڕوانی لەوێ کە خەوی لێ دەکەوێت، کاتێک کۆنیک لە شوێنی حەشارگەکەیەوە دەبینێت خەریکە تەقەی لێ دەکات، لەناکاو دەبینێت سەربازێکی تاڵانچی لە نێوانیاندا دەردەکەوێت و تەرمی ڤاسیلی دەجوڵێنێت وەک ئەوەی مردووە و بە ئاسانی هەموو کەلوپەلەکانی دەدزێت. سوپای ئەڵمانیا ئەم سەربازە دەگرێت و بۆی دەردەکەوێت کە ناسنامەی ڤاسیلی دزیوە، ئەمەش وایان لێدەکات وابزانن ڤاسیلی مردووە. کۆنیک باوەڕ ناکات، بەڵام بە هەر شێوەیەک بێت لە کارەکەی دووری دەخەنەوە. کۆنیک ڕەتی دەکاتەوە بگەڕێتەوە ماڵەوە لە کاتێکدا ڕەنگە هێشتا ڤاسیلی زیندوو بێت. جارێکی دیکە قسە لەگەڵ ساشا دەکات، پێی دەڵێت شوێنی داهاتووی کامە دەبێت لە بارەگای ڕووسیا خرۆشۆف بۆی دەردەکەوێت کە ئەڵمانیەکان هەواڵی مردنی ڤاسیلی بڵاو دەکەنەوە. توڕە دەبێت لە دانیلۆف. خرۆشۆف دەڵێت گرنگ نییە ڕاستە یان نا، دەیەوێت دانیلۆف نووسینەکانی بەردەوام بێت و خەڵک ڕازی بکات کە هەموو شتێک باشە. دوای ئەوە دانیلۆف هەوڵ دەدات لەگەڵ تانیا قسە بکات کە لەوانەیە گەشت بکات بۆ ماڵەکەی، بەڵام کاتێک بڵنگۆکان دەست دەکەن بە ڕاگەیاندنی مردنی ڤاسیلی، بە هەمان شێوە قسەکانیان دەبڕدرێت. دانیلۆف خۆی ئامادە دەکات بۆ ئەوەی ڕابگەیەنێت کە ڤاسیلی وەک پاڵەوانێک مردووە، بەڵام لەو ساتەدا ڤاسیلی دەگەڕێتەوە، ڕوونی دەکاتەوە کە چۆن لێدانەکەی لەدەست داوە بەهۆی خەوتنەوە و ناچار بووە خۆی وەک مردوو نیشان بدات. ڤاسیلی دەیهەوێت بە نهێنی بمێنێتەوە تا کۆنیک دەکوژێت، بۆیە دانیلۆف قبوڵی دەکات. پاشان ڤاسیلی پرسیار لەبارەی تانیا دەکات. ساشا پێی دەڵێت کە چووەتە وێستگەکە بۆ ئەوەی کۆنیک بدۆزێتەوە و تۆڵە بکاتەوە. دانیلۆڤ و ڤاسیلی بە پەلە دەچنە وێستگەکە بۆ ئەوەی ڕزگاری بکەن. کاتێ دەیدۆزنەوە و باوەش لە یەکتری دەدەن، ئەمە وا دەکات دانیلۆڤ ئیرەیی ببات. بۆیە کاتێک دەگەڕێتەوە بارەگاکان، لەبری ئەوەی ڕاپۆرتەکەی لەسەر قارەمانێتی ڤاسیلی بنووسێت، ڕاپۆرتێک دەنووسێت کە ڤاسیلی بۆتە خیانەتکار. ئەوەی ئاگاداری نین ئەو ڕاستییەیە کە کۆنیک لە وێستگەکەدا بینیویەتی. ئێستاش بە دڵنیاییەوە دەزانێت کە ساشا زانیارییەکانی گواستووەتەوە. بۆیە منداڵەکە دەگرێت و بە ستوونێکەوە هەڵیدەواسێت. کاتێک تانیا مەرگی برا بچووکەکەی دەبینێت، بە تەواوی تووڕە دەبێت و هەوڵ دەدات بڕوات و تۆڵەی بکاتەوە. ڤاسیلی ڕێگری لێدەکات و دەڵێت ئەوە ئەوەیە کە کۆنیک دەیەوێت. لەسەر پلانێک ڕێکدەکەون لە کاتێکدا ڤاسیلی بەدوایدا دەڕوات. تانیا داوای چاکەیەک لە دانیلۆڤ دەکات و پێکەوە دەچن بۆ لای خاتوو فیلیپۆڤ بۆ ئەوەی لە وڵاتەکە دەربازی بکەن بە پاسێکی تایبەت کە دانیلۆڤ بۆی وەرگرتووە. خاتوو فیلیپۆڤ نایەوێت بەبێ ساشا بڕوات، بەڵام بۆ ئەوەی دڵەڕاوکێی نەبێت، لەبری ئەوەی پێی بڵێن ساشا مردووە، پێی دەڵێن پەیوەندی بە ئەڵمانییەکانەوە کردووە. خاتوو فیلیپۆڤ قبوڵی دەکات کە لەگەڵیان بڕوات، لە ڕێگای بەلەمەکەدا بۆمبێک لە نزیکیان دەتەقێتەوە و ئازاری تانیا دەدات. دانیلۆڤ پێی وایە مردووە و دەڕوات، بەڵام خاتوو فیلیپۆڤ وازی لێ ناهێنێت و پزیشکێک ڕازی دەکات کە تانیا لەگەڵیدا سوار بکات. ڤاسیلی و کۆنیگ لە شوێنی حەشاردانی خۆیان ئامادەن، نازانن ئەوی دیکەیان لە کوێیە. دانیلۆڤ لەناکاو خۆی نیشان دەدات لە تەنیشت ڤاسیلی، ئێستاش کە تانیا مردووە، پێی وایە هیچ شتێکی تری نییە بۆی بژی و مرۆڤایەتی شایەنی ڕزگارکردن نییە. وەک ڕێگەیەک بۆ قەرەبووکردنەوەی ئەو درۆیانەی کە لەسەر ڤاسیلی دروستی کردووە، خۆی دەکاتە قوربانی و دێتە دەرەوە تا کۆنیگ بتوانێت تەقەی لێ بکات و شوێنەکەی ئاشکرا بکات. ڤاسیلی یەکسەر کاردانەوەی نابێت، بۆیە ئێستا کۆنیگ پێی وایە ڤاسیلی کوشتووە و دێتە دەرەوە بۆ ئەوەی تەرمەکە بپشکنێت. ڤاسیلی لە ناوەڕاستی ڕێگاکەدا چاوەڕێی دەکات و هەر کە تفەنگەکەی ئاڕاستەی دەکات، کۆنیگ کڵاوەکەی دادەکەنێت و چارەنووسی خۆی قبوڵ دەکات. دوای کوشتنی ڤاسیلی تفەنگەکەی دەبات و لەگەڵ تەرمی دانیلۆڤدا بەجێی دەهێڵێت. دوای دوو مانگ، دوای ئەوەی ئەڵمانییەکان خۆیان ڕادەست دەکەن، ڤاسیلی نامەیەک لە تانیاوە پێدەگات و دەڵێت لە ژیاندایە و لە نەخۆشخانەیەکی مەیدانی چاودێری دەکرێت. ڤاسیلی دەچێتە سەر ئەو ناونیشانەی کە لەسەر نامەکە هەیە و دواتر خۆشحاڵییەوە یەکدەگرنەوە.